لەگەڵتان بەردەوام ئەبین. ئەمڕۆ ڕۆژی جیهانی قەدەغەکردنی تووتنە و ئەوەی کە زۆر جار کاتێک باسی تووتن و زیانەکانی ئەکرێت ئیتر تووتن بە هەموو جۆرەکانی خەیاڵمان بەرەو ئەوە ئەچێت کە بۆ نمونە لانەیە گرفت یان نەخۆشی دروست بکات لە دڵا لە سیەکانە بەڵام لانەیە زۆر جار گرنگی بەوە نەدرێت ئەوەندەی تیشک ئەخرێتە سەر ئەم بەشانە ئەوەندە گرنگی بەوە نەدرێت کە لانەیە ئەم تووتنە چەند زیان بگەێنێت بۆ نمونە بە گورچیلەکان یان لەوانەیە هەندێک جار هۆکاری نەزۆکی هەر ئەسڵەن بەکارهێنانی توتن بێ. هەر بۆی میوانی بەڕێزی بەرنامەکەمە مادام ئەمڕۆ ئەم ڕۆژە جیهانیە گرنگەیە ئێمە وەکو هەلێک سوودی لێ ئەبینین بەخوا تەقەیەکیش بوو نازانم شتێک درا بە عەرزا سوود لە ئەم دەرفەتە وەرەگرین بۆی کە بەڕێزیان پێمان بڵێت تا چەند بەکارهێنانی توتن ئەتوانێت زیان بگەیەنێت بە بەشێکی گرنگ وەکو گورچیلەکان یان ئەتوانێت هۆکار بێت بۆ نەزۆکی و ئایا وازلێهێنانی ئەتوانێت قەرەبووکردنەوەیەک لەم بەشە لە جەستە یان لە بواری نەزۆکیا دروست بکا؟ با بەڕێز دکتۆر کاوە فەقێ ڕەحیم پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و نەزۆکی وەڵاممان باتەوە. دکتۆر گیان سڵاوت لێ بێت. بەخێر بێی. باشی شکر. خۆشحاڵ بین بە ئامادەبوونت. دکتۆر زۆر کەس ئەمڕۆ کاتێک یەک ئەبینن فریا نەکەوتوون جەژنە پیرۆزە لە یەک بکەن ئەڵێن با قەرەبووی بکەینەوە وەکو با بڵێن بە قەرز بەجێی بهێنینەوە جەژنە پیرۆزێک ئەمڕۆ لە یەکەکەن دوای چوارەم ڕۆژ هەر هەمووسان جەژنە پیرۆزەیەک ئەکەین بە وەکو مەجالێک بۆ ئەم دەرفەتە جوانە زۆر بەخێر بێی خۆشحاڵین بە بەخێر بێی ئامادەبوونی دکتۆر زۆر بەڕێزت. سوپاس بۆ ئەم دەرفەتە. دکتۆر ئەمڕۆ ڕۆژی جیهانی قەدەغەکردنی تووتنە ئەمانەوێت ئێمە بابەتەکە لە ڕووی تەندروستیەوە بیبەستینەوە بە تەندروستی گورچیلەکان بە بابەتێک وەکو بۆ نمونە نەزۆکی جا بەڕێزت پێمان بڵێ تووتن چۆن لەسەر ئا ئەمانە کاریگەری دروستەکا؟ بەڵێ ئەگەر باسی نەزۆکی بکەین بە تایبەتی ئەو بەشەی نەزۆکی کە پەیوەندی بە پسپۆڕی ئێمەوە هەیە وەکو پزیشکی نەشتەرگەری گورچیلە نەزۆکی پیاوانە ئەو کارانەی کە بێت لە پیاوانە بێت هۆی ئەوەی کە نەزۆکی دروست بکات بە تەئکید یەکێ لەو هۆکارە زۆر زەقانە بریتە لە جگەرە کێشان جگەرە کێشان لە چەند ڕوویەکەوە کاریگەری ئەبێت لەسەر سپێرمی پیاو کە نەوعیەت ئەتۆ جۆری تۆی پیاو خراپەکە کەوای لێ ئەکات کێشەی گرفتی مناڵ دروستکردن کۆرپە دروستکردن دروست بکات جگەرە کێشان وا ئەکا کە ژمارەی تۆو کەم بێتەوە ژمارەی ئەو توانەی کە چالاکن واتە جوڵەی تۆوەکان کەمەکاتەوە و شێوەیان خراپەکە و کێشەی کەش دروستەکە مەسەلەن نەخۆشی وا هەیە جگەرە کێشە کە چە فەحسێکی سپێرم ئەکات لە فەحسی سپێرمەکە لەم شتانەی کە ئێستا باسم کرد هیچ کێشەی تیا نییە لە ڕووی ژمارە و جوڵەی تۆ و شێوەی تۆوەکانی وانە کێشەی تیا نییە بەڵام کێشەیەکە دروستەکە کە بریتە لەوەی ئەوەی کە پێ وتێ DNA واتە حامزی نەوەوی ترشی ناوەکی کە لە ناو لە ناو سپێرمەکە هەیە و کە هەموو بەڵێ بەڵێ کە هەموو زانیاریە بۆماوەیەکان نەقڵ ئەکات ئەوە شتێک دروست ئەکات واتە پارچە پارچەیە بێ پێوتێت DNA fragmentation پارچە پارچەیەکە بە تەئسیری ژگەرە کێشانەکە واتە نەخۆشەکە فات لەوەشە فەحسێکی ئاسایی تۆی بۆ بکرێ هیچ کێشەیەکی تیا نەبێ ئەمە بە فەحسێکە دەرەکەوێ لەبەر ئەوە ینی جگەرە کێشان بەڕاستی لە چوار ڕووەوە کاریگەری ئەبێ لەسەر خراپکردنی تۆوی پیاو جگە لەوەش کە زەرەری کەی هەیە بۆ ئەندامەکانی کەی جەستە و خاسەتەن لە لایەنی پیاوەتی کاریگەریی زۆر زۆری هەیە لەسەر لایەنی پیاوەتی پیاو کە ئەمەش ئەگەر پیاو لایەنی پیاوەتی تەواو نەبێ و باش نەبێ تەبعەن ئەگەر تۆوەکانیشی کێشەی تیا نەبێ هەر ناتوانێ مناڵی ببێت ئەنی بە شێوەیەکی گشتی لەم چەند ڕووەوە جگەرە کێشان کاریگەری هەیە لەسەر نەزۆکی. کاڵین جگەرە کێشان سا جگەرە کێشانەکە زیای کردووە یانی ڕۆشتووە بەلای نێرگەلەیا و بەلای vape ا و بەلای کۆمەڵێ بابەتی ترا کە هەمووی نیکۆتینی تیایە بەس من پێم خۆش بوو وەڵامی یەک پرسیار بەینەوە بەیانی لەگەڵ هاوکارم پشتیوانە باسی ئەومان کرد ئێمە کە باسی تووتنەکەین باسی ئەو گەڵا سەوزاکەین کە ڕوێنرێ و دوایی وەکو جگەرە جگەر ئەیسوتێنن و دوکەڵی لێ وەرەگرن نیکۆتین ئەزانین لەو ئی بابەتە لە لەو گیایە هەیە ئێستا نیکۆتین بووە بە شلەمەنی ئەم شلەمەنیەش هەر لەم گەڵایە دروست ئەکرێ یاخود چی با یەک تۆز ڕوونتر لەسەر ئەم بابەتە قسە بکەین. مەسدەری نیکۆتین هەر هەمان مەسدەرە کە دروست ئەکرێ ئەو مەسەلەن ئێستا خەڵک vape بەکاریەنێ vape هەنێ موادی کیمیایی زۆری تیایە لە ڕاستیا و نیکۆتینەکەی تێ تێکراوە بۆی ئەو کەسانەی کە خۆیان جگەرە کێشن وا بکات ئاساس کە ئەمە بەکارێنن بۆی بتوانن بە ئاسانی واز لە جگەرەکە بێنن بەرەبەرە کەمی بکەنەوە و لە کۆتایە بە تەواوەتی تەرکی بکەن وازی لێ بێنن لەگەڵ ئەوەشا ینی vape ڕاستە نیکۆتینەکەی تایە بەڵام هەنێ موادی کیمیایی کەی تایە احتمالە vape ەکە بەقەدەر جگەرەکە خۆی کە ئەکێشێت خراپ نەبێ بەڵام بەڕاستی هەر کاریگەری هەیە لەبەر ئەوەی هەر موادی کیمیاییە چتە جەستەی مرۆڤەوە کە vape ەکە ئەکێشێت و وەکو جەنابت باست کرد لە ڕاستیا ئەمە کێشەیەکی کەش هەیە کە ئەویش نێرگەلەیە مەسەلەن نەخۆش زۆر جار ئێمە نەخۆش وایە پرسیاری لێ یەکەم ئەڵێن تۆ جگەرە کێشی ئەڵێ نەخێر بەڵام جار جارە ئەچم نێرگەلە ئەکێشم نێرگەلە بەڕاستی کێشەیەکی گەورەیە لەبەر ئەوەی یانی ئێمە چەنەها بەحسمان هەیە بۆ نمونە ئەڵێ ئەگەر یەکێک بۆ سەعاتێ نێرگەلە بکێشێت وەکو ئەوە وایە کە سەت جگەرەی کێشابێ یانی سەت جگەرە پێنج پاکەتەکە پاکەتی وازانم 20 جگەرەی تایە پاکەتی گەورە یانی ئەگەر مەسەلەن ئەو کەسە لە هەفتەیەکا دوو سێ جار بچێ لەگەڵ هەن ڕەفیق و برادەرا لە شوێنەکە دابنیشن نێرگەلەیە بکێشێ وەکو وایە یانی جگەرێکی زۆر زۆری کێشابێ کە ئەمەش کاریگەریکی زۆری هەیە و هەروەها ئێمە لە بیرمان بێت کە ئەمە جگەرە کێشمان هەیە ئەوە دەستی یەکە کە خۆی جگەرەکە کێشێ بەڵام دەستی دوومان هەیە و دەستی سێشمان هەیە دەستی دوو واتە و کەسەیە کە بۆ نمونە من جگەرە بکێشم جەنابتان لێرە دانیشتبێتن دوو کەڵەکە هیچ جگەرەکەی من نیە بۆ ئێوەش ئێوەش ئەیکێشن ئەمە پێوتێ دەستی دوو دەستی سێ چییە؟ دەستی سێ ئەوەیە کە ئەو شوێنەی جگەرەی تیا ئەکێشێ مەسەلەن کەسێک لە ماڵەکەی خۆیان جگەرە کێشە جگەرە کێشە لە ناو سیارەکەیا جگەرە کێشێ لە شوێنەکە ئەو چێشخان و کافتیانی کە جگەری تیا ئەکێشرێت پاش ماوەی دووکەڵی جگەرەکە لەسەر مێزەکە لەسەر قەنەفەکە لەسەر ئەرزەکە لەسەر ئەوانە ئەنیشێت بە تێپەڕبوونی کات ئەنیشێت کە تۆ لە ماڵەوە مناڵەکە لەسەر لەسەر کارپێت لەسەر ئەرزەکە یاری ئەکات بەر جەستەی ئەکەوێ ئەو پاشماوە پاشماوانەی کە نیشتووە لەسەر شتەکان ئەچێتە جەستەی مناڵەکەەوە کە مناڵ زۆر ناسکە لەبەرەوە بەڕاستی جگەرە کێشان کێشەیەکی زۆر زۆر گەورەیە و لەو ڕوانەوە کاریگەری هەیە لەسەر نەزۆکی لە پیاوانە و هەر سێ جۆرەکەی جگەرە کێشان کاریگەری هەیە بەڵام بە دەرەجەی یەکەم جۆری یەک لەگەڵ جۆری دوو واتە دەستی یەک و دەستی دوو. باشە وەکو هەر لەناو خۆیا بۆ نمونە جگەرەیە vape ە ئێستا ئەم نێرگلەیە ئەمانە ئەکرێ بڵێین کامیان زیاتر زەرەر ئەگەیەنێ زیان ئەگەیەنێت وەکو ئەوەی کە پلە بەندیەکی بۆ بکەین؟ وەکو vape وەکو وتمان vape لەبەرئەوەی یانی تووتنە تەواوەکە نییە لەگەڵ ئەوەش کە وتمان هەنێ یانی موادی کیمیایی هەر تیایە ئەو دوو کەڵ و شتێک کە شتە جەستەی مرۆڤەوە هەر تیایەتی بەڵام ئەگەر vape ەکە مقارنە کرێ بەوانی کە لەوە چێ مەسەلەن کاریگەریە خراپەکانی کەمتر بێ مقارنەتەن بە جگەرە کێشان و بە شیشە کە خەڵکی ئەیکێشن ئەگەر کەسێک مەسەن ڕۆژانە نێرگەلە بکێشێ لە ڕاستیا نێرگەلەکە خراپترە چونکە نێرگەلە لەگەڵ ئەوەش کە توتنەکە ئەسووتێ ئەو خەڵوزەی ئەو خەڵوزەی کە لەسەری دائەنرێ خەڵوزەکە خۆی هەر دووکەڵ و دووکەڵ و لەگەڵ یەکەم ئۆکسیدی کاربۆنی کە لە سووتانی دووکەڵەکە و بەنای خەڵوزەکەەوە دروستە بێەوەشتە ناو جەستەی جەستەی کەسەکەەوە کە ئەیکێشێت و هەنێ مەسەلەن فکرەیەکی هەڵە هەیە کە گوایە نێرگەلە لەبەرەوەی دووکەڵەکە بەناو ئاوا ئەڕوا زەرەری کەمترە بەس لە ڕاستیا وانە چکا ئەو ئاوە لەوەچێ نسبەیەکی زۆر کەم لە دووکەڵەکە گلباتەوە ئەوە تەنیا ئەڵێم ڕەنگی ئاوەکە ئەگۆڕێ و دیارە ئەمە دووکەڵەکەی لە خۆ گرتووانە بەڵام لە ڕاستیا ڕێژەیەکی زۆر کەمیەتی بەڵام وەکو وتم مقارنەتەن تۆ یەکێکە سەعاتێ نێرگەلە بکێشێ وەکو وایە چەند پاکەتێ جگەرەی کێشابێ لەبەرئەوە شیشەکە نێرگەلەکە لە هەموان خراپترە ئەگەر بە شێوەیەکی بەردەوام بیکێشی. باشە دکتۆر زۆر کات ئێستای بینین چکە ئەمە بۆتە لەوانەیە بڵێی بووەتە خوویەک ئەڵێی خوویەکی ڕۆژانەی هاوڵاتیانە واوسا ئەیان و بەس پیاوان بۆ نمونە نێرگەلە، جگەرە، vape، ئەمانە ئەکێشێت سا خانمانیش بەداخەوە کە کۆمەڵی لێکەوتەی زۆر خراپیشی هەیە هەم لەسەر کۆرپە هەم لەسەر مناڵ هەم لەسەر ئەوەی کە تەندروستی خۆشی خراپ بێت ئێستا بووە بە چەند بەشێ سا تۆ باشت باست کرد وتی بەشی یەکەم کە کەسەکە خۆیەتی بەشی دووەم ئەو کەسەیە کە لەگەڵیا دانیشێ بەشی سێیەم ئەوەیە کە ئیتر تۆ لە لەسەر شوێنەکە پاشماوەی ئەمێنێتەوە مناڵ بەریەکەوێت هەندێک کەسمان هەیە لە ڕۆژەکەیا بۆ نمونە دوو پاکەت ئەکێشێت باشە هەندێک کەسیشمان هەیە وای کردووە ئەڵێ ڕۆژی دوو جگەرە یان جگەرەیەک ئەکێشم ئەم کەسانە لەگەڵ ئەوەی کە تووشی ڕووبەڕووی کۆمەڵی نەخۆشی بنەوە جیاوازیەکانیان چییە یاخود زۆر کەسیشمان هەیە لەپڕ تەرکی ئەکات. ئێوەی پزیشک پێڵن تەرکی مەکە چونکە نەفسیەن باش نیە بۆ خۆتان بەڵام کەمی کەرەوە ئا ئەمە با تۆزێ ڕوون بێ لای هاوڵاتیان. بەڵێ خۆی لەشی مرۆڤ لە یەکێک بۆ یەکێ ئەگۆڕێ لەشی مرۆڤ شتێ نیە ئێمە بتوانین بڵێین مەسەلەن لەشی بەڕێز و لەشی من هەمان مەسەلەن کە ئێمە جگەرە بکێشن هەمان کاریگەری هەبێت چونکە جەستەی مرۆڤ لە ناوەوە مەجموعەیەکی یانی زۆر ئاڵۆزە ئەو زیندە چالاکیانەی کە لەشا ڕووایە زۆر زۆر ئالۆزە و لە یەکەوە جیاوازی هەیە بەڵام بە شێوەیەکی گشتی تۆ هەتا جگەرە زیاتر بکێشی زەرەرەکەی زیاترە خراپیەکەی زیاترە هەتا کەمتر بکێشی باشترە بەڵام دڕاستیا ینی ئەگەر ڕۆژی چەند ژیرەی کەمیش بکێشرێت هەر کاریگەری هەیە و هەر خراپە هەر خراپە و هەموو هەمان ئەو کێشانە دروستەکات لەگەڵ کاتە هەمان ئەو کێشانە کە دروستەکات کە یەکی کە زۆر زۆر جگەرەکە کێشەی لەبەرەوە جیاوازی هەیە بەڵام وەکوتم بە شێوەیەکی گشتی هەتا زیاتر بکێشی خراپترە. زۆر باشە دکتۆر هەندێک نەخۆشی درێژخایەن هەیە کە زۆر کارەکاتە سەر گورچیلە خۆی بۆ نموونە بەرزی پەستانی خوێنە، بۆ نموونە شەکرەیە، ئەمانەیە. جا ئەگەر بێت و کەسەکە جگەرەش بکێشێ، ئەمە تا چەند دەست دەدا بە یەکەوە بۆ ئەوەی کە ئەوەندەی تر گرفت بۆ ئەو گورچیلەیە دروست بکا؟ بە کورتی زۆر خراپتری ئەکا، لەبەرئەوەی ئەو کەسەی کە جگەرە ئەکێشێ، جگەرە تەبعەن لە چەند ڕوویەکی زۆرەوە کاریگەریی لەسەر لەسەر جەستە و زیندەچالاکانی جەستە هەیە. بۆ نموونە گەر ئێمە باسی فشاری خوێن بکەین، جگەرە ئەو کەسانی کە جگەرە کێشن جگەرەکە وا ئەکا کە دیواری بۆریەکانی خوێنیان ڕەق ببێ. کەسێکی کەسێکی ئاسایی بۆ ئەو بۆری خوێنانی کە ئێمە هەمانە دیوارەکەی لاستیکیە واتە بە ئاسانی خاوە بێت و کرژە بێتەوە ئەمە زۆر گرنگە بۆ جەستەی مرۆڤ بۆ ڕاگرتنی ڕێژەی پەستانی خوێن لە لەشە ئەو کەسانی کە جگەرە کێشن دیواری خوێن بەرەکانیان ڕقە بێ واتە توانای ئەوەی نامێنێت کە فراوان بێت و گرژ بێت و فراوان بێت کە ئیشی تەواوی خۆی بکە و لەگەڵیشیا ئیلتیهاب لە دیواری بۆری خوێنەکانە دروستەکە دیوارەکە ئەستورە بێ و لەگەڵیشی ئێمە خڕۆکەی بڵێ خەپرەی خوێنمان هەیە لە خوێنە ئەم خەپانە وای لێکا کە زۆر بە ئاسانی بلکێن بە یەکەوە و خوێنمەین دروست بکات واتە و کەسانی کە جگەرە کێشن ختوڕەتی ئەوەی کە تووشی جەڵتەی دڵ، جەڵتەی دەماغ و تووشی زەختی دڵ، زەختی خوێن ببن، ئەمانە هەر هەمووی نیسبەکەی زۆر زۆر زیا ئەکا. ئینجا ئەگەر یەکێ خۆی ئەو نەخۆشیانەی هەبێت تەبعەن زۆر خراپتری ئەکات. تۆ یەکێک خۆی بەرزە فشاری خوێنی هەبێت ئەگەر جگەرە بکێشێت تەبعەن کۆنتڕۆڵکردنی ئەگەر ئیلاجیش بەکاربێنێت کۆنتڕۆڵکردنەکەی زەحمەتتر و سەختتر ئەبێ و کەسێ ئەگەر ئەگەر شەکرەی هەبێ خۆی شەکرە کاریگەری بە هەمان شێوە کاریگەری لە بۆری خوێنەکانەکە لە ملولەی خوێنەکانەکە کاریگەری لە دەمارەکانەکە کە ئەچێ بۆ جەستەی مرۆڤ هەموو ئەمانە بە جگەرە کێشانەکە خراپترە بێت. باشە ئێستا بۆ نمونە کە باسی ڕۆژی جیهانیەکە ئەکەین لەوانەیە مە زەنگێکی ئاگادارکردنەوە بێ بۆ هەموو مرۆڤایەتی کە ئەمە شتێکی مەترسیدار و بکوژە لەوانەیە لە زۆربەی وڵاتەکانا کۆمەڵێک چالاکی جیاواز بکەن لە دژی ئەوەی کە ئیتر جگەرە نەکێشرێ، ڤەیپ نەکێشرێ، بۆ نمونە نێرگەلە نەکێشرێ. تا چەند ئەمە ئەبێتە بەشێکی گرنگ کە ئێمە بتوانین کۆمەڵێک چالاکی جیاواز، کۆمەڵێک بۆ نمونە لەلایەن ڕێکخراوە بێ، لەلایەن کەرتی تایبەتەوە بێ، لەلایەن پزیشکەکانەوە بێ، لەلایەن تیمی تایبەتەوە بێ، بێن نمونە پیشان بەن. بۆ نمونە ئەم کەسە توشی نەخۆشیەکی درێژخایەن بووە وازی لە جگەرە و دوکەڵ هێناوە ئێستا کەسێکی ترە یانی چەندین چیرۆکی وامان هەیە دکتۆر ئێستا کە بە کەسەکە ئەڵێی جگەرە ئەکێشی ئەڵێ لەو شوێنەش دوکەڵی لێ بێ دانانیشم کە من خۆم ڕۆژی دوو پاکەت بۆ سێ پاکەت مەکێشە ئەم بەرکەوتنانە هەبووە تا چەند ئەم ڕۆژانە ئەبێتە بەشێکی گرنگ کە خەڵک وشیار بێتەوە لەسەرەوەی لەم بابەتە کوشندەیە دوورکەوێتەوە. بەڵێ ئەرکی هەموومانە وەکو هەموو ئەندامێکی ئەم کۆمەڵگایەی کە ئێمە تیا ئەژین ئێوە بە ئەرکی خۆتان هەڵەسن ئێمەش وەکو پزیشک بە ئەرکی خۆمان هەڵبسین و هەروەها لایەنی پەیوەندیدار کە وەزارەتی تەندروستیە و لەگەڵ وەزارەتەکانی کە وەزارەتی گەشت و گوزارە لەگەڵ قایمقامیەتی شارەکانە ئەمانە بەڕاستی دەوری زۆر زۆر هەیە لە هۆشیارکردنەوەی خەڵکی لە بەرزکردنەوەی هۆشیاری تەندروستی لە ناو کۆمەڵگەی خۆمانە کە کاریگەریی زۆر زۆری هەیە لەبەر ئەوە شەرت نییە هەموو کەسێ بزانێت کە کە خراپەکانی جگەرە کێشان چییە بە تەواوەتی و بە شێوەیەکی ورد و دەقیق هەموو زۆربەی خەڵک ئەزانێ ئەڵێ جگەرە خراپە بەڵام ئەگەر تۆ بۆی ڕوون بکەیتەوە نیشانی بی کە لە هەموو ڕوویەکەوە مەسەلەن بۆ لایەنی سەرەتان بۆ لایەنی نەخۆشەکانی دڵ و زەخت بۆ لایەنی نەزۆکی بۆ لایەنی پیاوەتی ئەمانە هەمووی کە تۆ بە وردی ڕوونی بکەیتەوە و خەڵکەکە کە مەعلوماتەکەی پێگەشت و زانیاریەکەی پێگەشت بە شێوەیەکی ڕاست کاریگەریی زۆر زۆری ئەبێت و من لە ڕاستی ئامەوێ ئاماژە بە نوقتەیە بەم کە بەداخەوە ئێستا لەم شارەی ئێمە ئەگەر بچیتە شوێنێکەوە مەسەلەن نانێکی بەیانی بخۆی بچیتە چێشتخانەیەکەوە کافتریایەکەوە بەڕاستی جێگەیەک نییە کە تۆ بڵێی بە شێوەیەکی لەگەڵ بۆ من لەگەڵ مناڵێکا لەگەڵ عایلەیەکا بە شێوە یانی شوێنێکی خێزانی کە بچیت بڵێن شتێک نانێکی لێ خۆیان چالاکی تێ ئەکەم و شوێنێکی وابێت کە ئەوەی پێوتێ smoke free ینی جگەری قەدەغە کرابێت کە جگەری لێ نەکێشن ئەو شتانە زۆر زۆر کەم بۆتەوە بەداخەوە ڕاستی ئەمەش ینی ئەرکی وەزارەتی تەندروستیە لەگەڵ قایمقامیەتی شوێنەکان دکتۆر کە بەداخەوە وا جگەرەکە بکەن هیچ ئێستا نێرگلەکەش ئەهێنن بەڵێ لەوێ. بەڵێ نێرگەلەکە نێرگەل یانی مەبەستم نانی زیاتر بەیانیان بۆ نێرگەلەکەیە دانێ. بەڕاستی یانی تۆ ئەچیتە ئەچیتە چێشتخانەیەکەوە هۆڵێکی گەورەی وەکو ئێرەیە بەشێکی ئەڵێ ئەمە شوێنی عایلیە بەشێکیشی ئەڵێ ئەمە شوێنی ئیتر free ە مەسەلەن نێرگەش نێرگەلە و جگەرە ئەکێشن تۆ لێرە لەگەڵ مناڵەکەت دانیشیت هەموو سێ مەتر لە تۆوە دوور نییە نێرگەلە و جگەرە ئەکێشێت ئەمە هەر نەک یانی هەر هەر ڕاستەوخۆیە لە ڕاستیا دووکەڵەکە یەت یەت بۆت لەبەرەوە ئەم شتانە بەڕاستی ڕاستە مەسەلەن لە لە هەنێ شوێنا تۆزە لەوە چی ئاسانکاری کرابێ بۆ ئەوەی ئیش و کاری خەڵک بڕوات و تیجارەتەکەی نەوەستێت و ئەمانە بەڵام ئێمە ئەم شتانەی کە ئەکرێ نابێت لەسەر تەندروستی خۆمان بێت لەبەرەوە هیوادارم کە زیاتر تەرکیز بکرێتە سەر سەر ئەم خاڵە و و شوێنە گشتیەکانمان نەبێت بەس بە شوێنی جگەرە کێشان و نێرگەلە کێشان شوێنێ بێ کە سایبی تەندروستی خۆی بابەتی کەش هەیە پەیوەستە بە هەرزەکارەکانمانەوە دکتۆر یانی لە خوار تەمەنی 18 ساڵەوە بەداخەوە ئێستای بینین من بە بێ جیاوازیش ئەڵێم لە نێوان کوڕان و کچانیشا ئەگەر جگەرە نەکێشن هەمووی vape یان پێیە بەڕاستی ئەم vape ە لەوانەیە بڵێن گەنجە و لە گەشەیایە و هیچ نەخۆشیەکی تیا دەرناکەوێ و گورچیلەکانی باشە و دڵی باشە و یانی سییەکانی باشە هیچ کێشەیەکی نیە بەڵام ئەمە کە ئێستا ئەیکێشێ لە پانزە شانزە ساڵیە لێکەوتەکانی بۆ 35 و بۆ 40 ساڵی چی ئەبێت؟ بەڵێ ئەو vape ەی کە ئەیکێشن بەداخەوە قسەکەی بەڕێز زۆر تەواوە کە ئێستا زۆربەی مەسەلەن ینی هەرزەکارەکانیش پێش تەمەنی کامڵ بوون ئەیکێشن مەجموعەیەکی زۆر موادی کیمیایی تیایە وەکو باسمان کرد ئەم موادە کیمیانە هەر ئەوە نییە کە کاریگەریی ڕاستەوخۆیان لەسەر تەندروستی هەبێ بەڵکو کاریگەریی ناڕاستەوخۆشان هەیە ئەویش ئەوەیە کە تەوازنی هۆرمۆناتی جسم تێگەیەن کاریگەریی بێت لەسەر لەسەر تەوازنی هۆرمۆناتی جسم و لەو تەمەنە ناسکەیە کە هەرزەکارە و بەرەو کامڵبوون و بلوغ ئەڕوات هۆرمۆن زۆر زۆر گرنگە بۆ گەشەی تەواوی جەستە لە هەموو ڕوویەکەوە ئینجا تۆ کەم vape ە ئەکێشن تەسیر کاریگەری لەسەر ئەو هۆرمۆنانە هەیە و ئەمە واکە مەسەلەن کە لە داهاتوە کێشیان بۆ دروست بکات ینی هۆرمۆنات بەڕاستی زۆر مویمە چ لە ڕووی مەسەلەن گەشەی کۆئەندامی زاوزێەوە چ لە ڕووی تاو کامڵ و پێگەشتنی مێشک و ئەندامەکانی کەی لەشەوە لەبەرەوە مەسەلەن لەو وڵاتانەی کە وڵاتە زۆر پێشکەوتووەکانن ئێستا کێشەی خەڵەفان و ئەلزایمەر و ئەمانە زۆر زۆرە بۆ لەبەر ئەوەی ئەوان لە ئێمە زۆر زیاتر و پێشتر بەرکەوتیان هەبوو لەگەڵ موادی کیمیایی و جەوەکەیان ژینگەکەیان پیستر بووە لە چاو ژینگەی ژینگەی ئێمەیان سەیرەکەی ئەو نەخۆشیانە لەوێ زۆر زۆر بەربڵاوە و ئێستاش بەداخەوە خەریکە لە زۆربەی وڵاتانی کەشا ئەو کێشانە زۆر بەرەو بەرەو پێش دەچێت لەبەرئەوە ئێمە یانی داواکارین لە لە هەرزەکارەکانمان بەڕاستی ئەو شتانە شتی خراپە خویەکی زۆر خراپە کە لێی دوور بکەونەوە ڕاستە لەوە چێ ئێستا چێژێکی کاتی لێ وەربگرن بەڵام بەڕاستی کێشەی گەورەیان بۆ دروستەکان لە داهاتووە. بێگومان وایە پێم وابێ ئەم بابەتە لە ڕووی پەروەردەییەوە لە ڕووی دەروونیەوە بێ کارێکی زۆری لەسەر بکرێت چون لە تەمەنێکایە لەوانەیە زۆر ئەوەی کە تۆ ئامۆژگاری بکەی بڵێی لە ڕووی تەندروستی ئەم زەرەرەت پێ ئەگەیەنێ ئەو زۆر گوێ بەوە نەیە حەزەکا خۆی تاقی بکاتەوە هەر بۆیە ئەبێ لە لایەنەکانی ترەوە زۆر هەوڵ بدرێت لە کۆمەڵگایا بۆی کە ئیشەڵڵا نەوەیەکمان هەبێت بە دەست هەندێک نەخۆشیەوە وەکو سی و ڕەبۆ و ئەمان نەخۆشیەکانی سی و دڵ و ئەمانە نەناڵێنێت جا دکتۆر ئێستا بەڕێزت پێمان بڵێ خوای کرد و کەسێک بڕیاری دا وازی لێ بهێنێ. کە وازی لێ هێنا یان بڕەکەی وردە وردە کەم کردەوە ئەتوانێت کاریگەریەکانی کەمتر بکاتەوە بۆ نمونە ئەگەر نەزۆکە شانسی دروست کردنی و دروست بوونی مناڵ تیایە ئەتوانێت ئاسایی بێتەوە؟ بەڵێ ئێمە یەکێ لەو لەو نوقتە گرنگانەی کە بەو بەو ژن و مێردەی ئەڵین کە یەتە لامان بۆ ئەوانەی کە کێشەی نەزۆکیان هەیە لە ڕاستیا پرسیاری جگەرە کێشانان لێ ئەکەین ئەگەر جگەرە کێش بن یەکسەری ئێمە پێیان یانی من خۆم یەکسەری پێیان ئەڵێم ئەڵێم ئەبێ وازی لێ بێنی بێ تەرکی بکەین نوقتە سەری دێڕ ئیتر مناقەشەی تیا نییە یانی من نامەوێت لەگەڵ دابنیشم ئەتوانی یان ناتوانی ئەگەر ئەتەوێت کێشەکەت حەل بێ ئەبێ تەرکی کەیت ینی هیچ مناقەشان لەگەڵا ناکەم چونکە وەکو باسمان کرد کاریگەریکی زۆر زۆری هەیە لەسەر نەوعیە لەسەر quality تۆوی تۆوی پیاو نەخۆشی وەهایە مەسەلەن مناقەشەمان ئەکا ئەڵێ دکتۆر من برادەرەکەم ڕۆژی سێ پاکە جگەرە کێشێ و کێشێشی نیە و کۆشێ مناڵی هەیە بەڵام وەکو وتم یعنی ئەو کاتە من مەجبورم بۆی ڕوون بکەینەوە ئێمە بۆی تێی بگەێنین کە لەشی مرۆڤ ینی ئەو زیندە چالاکانە کە لەشی مرۆڤ هەیە لە یەکی بۆ یەکە ئەگۆڕێت لەوە چێ ئەو برادەرەی کاریگەرێکی زۆر کەمی لێ بکا و ئەو خۆی کێشەی نەبێ مەسەلەن ژمارە و ینی sperm و شتەکانی هەمووی مەزبوط بێ و ژمارەی زۆر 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 بێ جوڵەی زۆر زۆر باش بێ هیچ کێشەیەکی نەبێ کاریگەریکی زۆر کەم کە بەڵام ئەو کاریگەری لە جسمی ئەوە لە لەشی ئەوە نەیگانوتە ئەوەی کە کێشەی نەزۆکی بۆ دروست بکە بەڵام نەخۆشێکی کەمان هەیە کە لەوە چێ مەسەلەن ئەگەر جگەرەی نەکێشایە پێشەوەی دەستکا بە جگەرە کێشان خۆی چەند گرفتێکی کەمی خۆی گرفتی هەبوو بێ یانی هۆکاری کەی هەبوو بێ کەوای کردبێ نەوعیەتی تۆوەکانی خراپ بوو بێ کە جگەرەکەش ئەکێشێ ئەونێکی خراپێکە ئەگەێنتە ئەو ئاستەی کە کێشەی بۆ دروست بکات و نەتوانێت مناڵ دروست بکات لەبەرەوە ئەمانیان بۆ باسەکەین و کە یەکێ واز لە جگەرە کێشان بێنێ لە ڕاستیا لە دوای سێ مانگەوە کاریگەریەکانی لەسەر تۆوەکەی دەرەکەوێ چوار تۆوێکی تازە کە دروست ئەبێ و هەتا ئەو کاتێک کە ئامادە بێ بۆ ئەوەی کە مناڵ دروست بکات تقریبا نزیکی سێ مانگێکی پێچێت تاوەکو تۆوێکی تەواو دروست ئەبێ لەبەرئەوە ئەگەر نەخۆشی ئەمڕۆ واز لە جگەرە کێشان بێنێ لە دوای سێ مانگەوە کاریگەریەکەی دەرەکەوێ و کە فەحسی تۆی بۆ کرێتەوە زۆر جار فەرقەکە ئەبینی کە فەرقی کردووە ئەمە تەبعەن ئێمە باسی نەخۆشی ئەکەین کە هیچ کێش گرفتێکی کێ نەبێ بەس تەنها جگەرە کێشانەکە بێ تەبعەن هۆکار زۆرە بۆ نەزۆکی پیاوانان نەزۆکی پیاوان یەکێکە لەو کێشانەی کە بەڕاستی کێشەیەکی ورد و ئاڵۆزە دکتۆر من فرە هۆکاری بابەتێک هەیە. بمبورە بەر چاوم کەوت باسی لەوە کە پسپۆڕێکی بواری خەو باسی ئەکرد ئەیوت پیاوانێکە کەم خەون کەم ئەخەون یان درەنگ ئەخەون واتە quality خەویان باش نیە لە چاو پیاوانێک کە خەوێکی باشیان هەیە لە ڕووی تەندروستی تۆوەکانیان و دە ساڵ جیاوازیان هەیە. بەڵێ کاریگەریی زۆری هەیە چونکە دروستبوونی تۆو بە شێوەیەکی سەرەکی پەیوەندی هەیە بە هۆرمۆنی جسمەوە. ئێمە مەجموعەی هۆرمۆنمان هەیە کە لە ژێر مێشکە ڕژێنەوە دەرەچێت، پێش ئەوە لە سەرەوە کە مەنتقەیەکە پێی وترێت hypothalamus لە مێشکا لەوێوە هۆرمۆنەکان دەرەچێت ئیعازەیە بە ژێر مێشکە ڕژێن کە چەند هۆرمۆنی کە دروست بکە ئەوانیش ئیعازەیەن بە مثلا گونی پیاو بۆ ئەوەی کە کە هۆرمۆنی نێرینە تێستۆن دروست بکە و sperm دروست بکە ئەمانە دروست بکە کە یەکێ خەوی تێک بچێت ئەو ئێمە جسمی هەموو هەموو لە جسمی هەر یەکێ لە ئێمەیە کاتژمێرێکی بایۆلۆجی هەیە ئەو کاتژمێرە بایۆلۆجیە وا تەنزیم کراوە و خوای گەورە وای دروست کردووە کە بە شێوەیەکی زۆر منەزەم ئیشەکات ئەگەر تۆ عەکسی کردەوە کە شەو نەخەوتی بە ڕۆژ خەوتی یا کەم خەو بی ئەو ئەو تەوازنە تێگەچێت ئەو ئەو ساعتە بایۆلۆژیە تێگەچێت کاتەکەی کاتەکەی پێچەوانە ئەبێتەوە ئەو کاتێک کاریگەریکی زۆر زۆر باشور و گەورە ئەبێت لەسەر لە ڕاستیا لەسەر لەسەر هەموو جەستەی مرۆڤەکە نەک تەنها لە لایەنی نەزۆکی وەکو وای لێکا کە مەسەلەن تووشی شەکرە بێ وای لێکا کە فشاری خوێنی بەرز بێتەوە کە کێشەی دڵی بۆ دروست بکات لە هەموو ڕێکۆ کاریگەری بێ کێ لەوانش قسەکەی بەڕێزە بەڵێ نەزۆکیە. باشە وەکو دواین پرسیاری من زۆر کەس هەیە لەوانەیە پرسیاری لا دروست بێ کە باسی نەزۆکیەکەین یا دروست بوونی تۆکەین لە جەستەی پیاوانە زۆر کەس هەیە ئەڵێ خۆ من تەمەنم تێپەڕیوە من لەوەتا لە سەروو 45 و پەنجاوام ئیتر جاری کە خۆم بەتەمای مناڵ دروست کردن نیم با جگەرە بکێشم ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوی کە ئەمیش ئەم قسەیە نەکات بیکا بە بیانوێک بۆ ژیانی خۆی و بۆ حەز و خولیاکانی خۆی چ کاریگەری کە بەجێ ئەهێڵێ لەسەر ئەندامەکانی تری جەستەی دکتۆر؟ بەڵێ کاریگەری زۆر زۆر ئەبێ بەڵام لەبیرمان نەچێت یانی ژیان بەو شێوەیە نیە کە ئێمە پلانی بۆ دائەنین couple ێکت هەیە لەوە چێ مەسەن بڵێ ئێمە عایلەکەمان تەواو کرد بەڵام خوا نەخواستە لەوە چێ لە حادیسەیەکا یەکێ لە مناڵەکانی بڕوا. یانی یەک مناڵی هەیە دوو مناڵی هەیە مناڵەکانی کەمە بێتەوە بە نەخۆشی بێ بە حادیسە بێ ئەو کاتە ڕێی ئەو گۆڕێ ئەو کەسە بۆی کە مناڵێکە دروست بکە ئەگەر ئەو یەکی بێ لەوانە کە بڵێ من تازە فامیلەکەم عایلەکەم تەواو کردووە و پێویستم بە مناڵی کە نییە دەست لە خۆی بەربا و بڵێ جا من هەر تەنها ئەو کێشەیە ئێستا کێشەی من نییە لەوەچێت لە مستقبلا خوا نەخواستە ئەو پێویستی پێی بێ لەبەرئەوە شتێکی ئەمە شتێکی مەسەلەن لۆجیکی نییە تۆ بەو شێوەیە بیر بکەیتەوە و لە هەمان کاتا وەکو وتمان جگەرەکێشان بەس کاریگەری نییە لەسەر لایەنی نەزۆکی و خراپکردنی تۆوی پیاو کاریگەری هەیە لەسەر جەڵتەی مێشک جەڵتەی دەماغ مەسەلەن هەموو شتەکان ئینسان کە جگەرەی کێشە زووتر پێستی خراپە بێ زووتر پیری پێوە دیارە بێ لیاقەی نامێنێ زۆر بە ئاسانی هیلاکە بێ نەخۆشی نەخۆشی درێژخایەنەکانی وەکو سییەکان و کۆکەی درێژخایەنی سییەکان و قەسەباتی مزمین و هەموو ئەمانی بۆ دروستە بێت یعنی ئەگەر هەر بەردەوام بێت لەسەری سەیرەکەی وەکو تەمەن خوای گەورە دیاری کردووە چەند ئەژی بەڵام لەوەچێ ئەو جۆری ژیانی کە هەیەی لە چاو کەسێکا کە جگەرە ناکێشە زۆر خراپتر بێ لەبەرەوەی ڕۆژانە کێشەی کێشە و گرفتی بۆ دروستە بێت و دایمە لەوەچێ پێیەکی لە خەستخانە و پێیەکی لە ماڵەوە بێ کە ینی نەوعێتی ژیانی زۆر خراپ ئەبێت. زۆر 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 سپاس بۆ سپاس بەڕێزت دەست سپاس بۆ خۆش بێت دکتۆر. زانیاریەکانت. زۆر سپاس بۆ ئێوەش. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ تۆ.